زمانت کە کوردی بوو دار و چرۆ کەژ و کۆ چۆم و ڕووبار دەشت و کۆسار گوڵ و باخ شاخ و داخ قەڵا و قەڵات خۆزگە و ئاوات نیشتمان وڵات هەردوو وەردی دەبنا کوردی زمانت کە کوردی بوو بەفر و بەفرانبار شەختە و سیخوار گوێسوانی گوێبەگوار پەستەک و بەستەڵەک دووی ڕەشەمە و چیای خاڵ و بەڵەک چوارشەممۆی ئاگرین و نەورۆز و ڕەشبەڵەک و ئەوەی با بەدەواری شەڕ کردی دەبنا کوردی زمانت کە کوردی بوو شوناس و پێناسە ڕەسەنایەتی خۆشەویستی و ئازایەتی شەرەف ناموس غیرەت نیشتیمانپەروەری خاتوونی و مەردی دەبنا کوردی هەر لە ئێستاوا 2 ڕەشەمە ڕۆژی جیهانی زمانی دایکتان پیرۆز بێت.